من گازی لێ ئەگرم، من بلامانە ئەی مژم، من لەت یەکەم، ئەی ماچێکم، ئەی بۆ ئەو نەتوانێت زەربەیە لە من بدات. ئاوا کەشخە و سپۆرت ئەمڕۆ خۆت گۆڕیوە کاک گوڵ. لەگەڵ ئەوەی کە حەزیشە لە هەنارە، ئەگەر تۆزێ لەو هەنارە بەر جلەکان ئەکەوێت ڕقت لە هەنارەکە نابێت؟ وەڵا هەوڵەدەم، خۆی هەر قسەیەکیش هەیە ئەڵێ هەورامی لەسەر بێدامان لەسەر کەر هەنارە خۆنی هەن بەدەم ڕێوە دنک داناخن. جا من ئەگەر هەورامی ڕەسەرم چۆن نەڵم بەریەوە بکەوێت؟ ئینجا ئەوەنە بە وەکو چۆن بڵێ بە وریایی شوێ خۆم خۆی ئەمە ئەگەر هەنارەکەم ئەگەر بتلیسێن توی ئەگەر پرژێکی سووکیشی بەرکەوێت دوای بە تەدریجی خۆی حەلە بێت ئەگەر پرژ بێت. ئەگەر بەری کەوت ڕق لە هەنارەکە هەڵناگری؟ قەت باوەڕ ناکەم، چونکە مەرج نییە تۆ پەرداخێ بەدەستەوە بشکێی تر ئاو نەخۆیتەوە، ئەکرێ ئاو نەخۆیتەوە؟ نابێت بە پەرداخی کاوە، یانی تۆ ناکرێت لەبەر خاتی هەنارێک یا لەبەر خاتی کەسێک دەوروبەرەکە ئیسعاج کەیت و ئیحراج کەیت. ئەوە دنکی هەنارە زەرەری داوە و دەستی خۆشە، من گازی لێ ئەگرم، من بلامانە ئەی مژم، من لەت یەکەم، ئەی ماچێکم، ئەی بۆ ئەو نەتوانێت زەربەیە لە من بدات؟ با هەر وەکو بیرەوەریەک یادەوەریەکی هەناریش لەلای من بمێنێتەوە. هەستەکەم عەشق و خۆشەویستی لەگە هەنارە. بەڵام من هەر عەشق و خۆشەویستی لە شعرەکەم، یانی ئەگەر ماماگان شعرێک بە نیشتیمانیشا بڵێم وا ئەیڵێمە کە تۆ کە گوێت لە شعرەکە بوو ئەو کاتە زیاتر نیشتیمانت خۆش بێت، ئەو کاتە زیاتر هەوڵی بۆ بدەی، ئەو کاتە زیاتر ینی ها بڵێ خۆزگە خۆشە من ئالەم وڵاتە بوایم، خۆزگە من زووتر ئالەم وڵاتە بوو. یعنی من ئەمێ ئاوا ئەم وڵات نیشانی خەڵکم، ئەم هەرێمە، ئەم کوردستانە، کوردستانی گەورە، هەموو لای هەر شوێنەکە کە من بمێ هەڵبەسێکی پیا بڵێم.